ئێوە فکرەیەکی نوێ لە ڕێزمانی کوردی پۆلی 12 ئامادەی کە تێکەڵکردنی بابەتێکی وەرزی یەکەمە لەگەڵ بابەتێکی وەرزی دووەم. پرسیارەکەمان دەڵێ لە کام لەم ڕستانەی خوارەوە دیارخراو و کار ناوبەندیان وەرگرتووە؟ ئاگادار بە، کاتێک کە دیارخراو ناوبەند وەردەگرێ، دەبێ بابەتەکەمان ناو لە دەوری دیارخەری ناو یان هاوەڵناو لە دەوری دیارخەری ناو بێ، و کاتێک کە کار ناوبەند وەردەگرێتن، ئەو کارە دەبی کار ئەو کارە لە وەرزی یەکەم باسمان کردێک کە لە شێوازی ڕاگەیاندنە یان لە شێوازی دانانیە. عادەتەن کە دیارخراو ناو ناوە کە ناوبەند وەردەگرێت، ناوبەندەکە یان ناوبەندی یاء یانیش ناوبەندی واوە، بەڵام کاتێک کە کار ناوبەند وەردەگرێ، ناوبەندەکە یان یاء یان ناوبەندی تاء. دێن وەڵامەکان دەخوێنینەوە. وەڵامی ئەی نووسرای خانووە کۆنەکان نۆژەن کرانەوە. ئەگەر تەمەشای بکەین، ناوی خانوو بە پیتێکی بزوێن کۆتایی دێ کە پیتی بزوێن double واوە. تەمەشا دەکەین دیار خراو بە هاوڵناوێک چۆنێتی، هاوڵناوەکەش نیشانی ئەکانی چۆتە سەر، کەواتە ئەو ئەکانە هی خانووە، کەواتە خانوو لێرەدا نیشانەی ئەکانی وەرگرتێ، بۆیە دەبێتە خانووەکان. خانووەکان ناوێکی خۆی ناسراوە. لێرەدا ئامراز زانەپاڵی بزوێنی کورت بەکار هاتیە. ئامراز زانەپاڵی بزوێنی کورت ئەو پیتێکی بزوێنە، double واوەکەش پیتێکی بزوێنە. دوو پیتی بزوێن لە دوای یەکتری لە ڕێزمانی کوردی جێگان نابێتەوە، نابێت لە دوای یەکتری بێت. بۆی لێرەدا دەکەین، بۆی لێرەدا ئەو double واوە کورتی دەکەینەوە، دەیکەینە یەک واو. واوێک دادەنێن لێرانە، واوێک دادەنێن، ئەو واوەیان دەبێتە واوێکی ناوبەند. ناوبەندیش عادەتەن پیتێکی نەبزوێن. کەواتە لێرەدا ناوی خانوو ئەو واوەی دووەمینیان واوێکی نەبزوێنە، کەواتە دیارخراو لێرەدا ناوبەندی واوی وەرگرتووە، مەرج یەکەمی تێدا هەیە. بەڵام مەرج دووەم کە دێنە سەر کارەکە، نووسرا نۆژەن کرانەوە. نۆژەن کرانەوە هیچ ناوبەندێکی وەرنەگرتنە، ناوبەندی یای وەرگرتنە، ناوبەندی تائی وەرگرتیە. بۆیە وەڵامی ئەی دەبتە وەڵامێکی هەڵە. بی، یاریزانە بەتواناکە گەڕایەوە. یاریزانە بەتواناکە گرتە مشاکەین، لێرەدا ئامراز زانەپاڵی بزوێنی کورتمان هەیە. یاریزان بە پیتێکی نەبزوێن کۆتایی هاتیە، بە هیچ شێوەک ناوبەندی نە یای وەرگرتیە نە وای وەرگرتیە، بۆیە لێرەدا دیارخراو ناوبەندی وەرنەگرتیە، بەڵام کارەکە ناوبەندی یائی وەرگرتیە. بۆی لێرەدا کارەکە ناوبەند وەرگرتیە، بەڵام دیارخراوەکە ناوبەندی وەرنەگرتیە. ئەمە دەمانێت هەردووچیان ناوبەند وەربگرێت، بۆیە وەڵامی بیش دەبێتە وەڵامێکی هەڵە. وەڵامی سی دەبووە چایە شیرینەکەم نەخواردبایەوە. ئەگەر تەمەشا بکەین، چایە شیرینەکە سەیرکە، ئەها چا بە پیتێش بزوێن کۆتایی دێ. کاتە کە دیار دەخەین بە هاوڵ ناوێش چۆنێتی، لەبەرەوەی ناوەکە ناسراوە، ئامراز زانەپاڵی بزوێنی کورت بەکاردێ. ئەوە بزوێنە، ئەوەش بزوێنە، ناکرێت دوو پیتی بزوێن لە دوای یەکتری بێن. لێرەدا ناوبەندی یا دادەنێ، دەبتە چایە. باشە، ئەو یا لێرەدا ناوبەندە. پاشان دەچینە سەر کارەکەی، تەمەشا دەکەین کارەکەش ناوبەندی چی وەرگرتیە؟ کارەکەش ناوبەندی یائی وەرگرتیە. ئەوەتە ناوبەندی یائی وەرگرتیە. کەواتە لۆ لێرە ناوبەندی یائی وەرگرتیە؟ تەمەشایکە، بەخۆی نەخواردبا. پاشگری چی وەرگرتیە؟ پاشگری ئەوەی وەرگرتیە. ئەو بزوێنی درێژە پیتێکی بزوێنە، ئەوەش پیتێکی بزوێنە، دوو بزوێنە دوای یەکتری نایەن. ئەلێرانەدا ناوبەندی یا ئەماندانە، بۆیە لێرەدا کارەکە ناوبەندی یائی وەرگرتیە، هەروەها دیارخراوەکەش ناوبەندی یائی وەرگرتیە. کەواتە لێردا هەم دیارخراو هەم کار هەردووچیان ناوبەندیان وەرگرتیە، بۆیە وەڵامی سی وەڵامی ڕاست درستە. وەڵامی دی بۆچی هەڵەیە؟ وەڵامی دی لێرەدا وشەی ماسیە گەورەکەی برژاندەوە. ماسی بە پیتێکی بزوێن کۆتایی دێ کە پیتی یاء. ئامرازی دانەپاڵی بزوێنی کورتی وەرگرتیە لەگەڵ هاوڵ ناوێک کە هاوڵ ناوی گەورەیە، هاوڵ ناوەکە ئەکەی چۆتە سەر، کەواتە ئەو ئەکەیە هی ماسیە. لێرانەدا ئەوە بزوێن، ئەو بزوێن، دوو بزوێن دوای یەکتری نایەن، دەین ناوبەندێکی یائی لە بۆ زیاد دەکەین، ئەو یائیان نە بزوێن. لێرە ناوبەندی وەرگرتیە دیارخراوەکە، بەڵام کارەکە نە ناوبەندی یائی وەرگرتیە نە ناوبەندی تائی وەرگرتیە، بۆیە وەڵامی دی هەڵەیە. تەنها وەڵامی سی دەبێتە وەڵامی ڕاست و دروست. و تاوەکو ئێستا ئەو فکرەیە لە وزاری نەهاتووەتەوە، بەڵام فکرەیەکی نوێیە، شێوازێکی نوێ کە تیایدا بابەتێکی وەرز یەکەم لەگەڵ بابەتێکی وەرز دووەم تێکەڵاو کراون، کە بابەتی شێوازی ڕاگەاندن دانانیە لەگەڵ بابەتی دیارخەرەکان. تایدا باس لە حاڵەتە دەکەین کە وەرگرتنی ناوبەندە. بە هیوای سوود بینین.